سلاتان لي بي هاور يعني لي فيديو يكي نوي لتنا لكم غرام ولاتن بالان بيشوي بسمنا و فيديو كوا اگر تازي بو تنا لكم او هري استا سبسكرايب يكنا لكم بكو زنگو لي تنشتي تالاك بكا بو اوي هميشه فيديو كاني امت بي بغات بزوترين كات لايكي فيديو كاش بكا اگر بدلت بو اگر بدلت نبو هو كاري بدلن بو نكت لكومين بو ماني بنو سا الان رابردو ده دياده نرگل كشان لشوينه گشتيكان ده بشيوه يكي برچاو زيادي كردوه بتایبەتی لە نیوتینی گەنجاندا هۆکارێک بۆ زیادبوونی ئەم دیاردەیە ئەو بۆ چوونە هەڵەیە کە دەڵێت نێرگەلە هێندەی جگەرە زیانی نییە بەپێی توێژینەوەیەک کە لە ئێران ئەنجامدراوە کێشانی نێرگەلە لە چەند بڵانگەیەکەوە لە جگەرە کێشان زیان بەخشترە لەو بارەیەوە دکتۆر محەممەد حوسێن بەڕێوەبەری لێکۆڵینەوەکە ڕایگەیاند بەپێی لێکۆڵینەوەکەمان نێرگەلە هەمان زیانی جگەرەی بۆ سەرچیەکان هەیە و بگرە زیانەکەی لە جگەرە زیاترە لە لێکۆڵینەوەکەدا دەرکەوتووە بەراورد لەگەڵ جگەرە ئەو کەسەی نێرگەلە دەکێشێت لە ماوەیەکی دیاریکراودا بڕێکی زۆر دووکەڵ هەڵدەمژێت نێرگەلە کێشانیش بۆ ماوەی کاتژمێرێک 200 هێندەی جگەرە دووکەڵ ڕەوانەی سییەکان دەگات ئەو تووتنەی لە نێرگەلەدا بەکاردەهێنرێت بە شێوەیەکی ناتەندروست ئامادە دەکرێت بۆ ماوەی ساڵێک یان دوو ساڵ بە سەردانە پۆشراوەیی دەهێڵدرێتەوە ئەوەش بۆ ترشاندن و بەدەستهێنانی بوونی تامێکی تایبەت لەم پرۆسەیەشدا چەندین جۆر بەکتریا و قەڕووی زیانبەخش لەناو تووتنەکەدا گەشە دەکەن هەروەها ئەو خەڵوزەی لە نێرگەلەدا بەکاردەهێنرێت لە ئاکامی سوتاندنی گازی ئۆکسیدی یەکەمی کاربۆن دروست دەبێت ئەوەش دەبێتەوە هۆی لەناوبردنی خڕۆکە سوورەکانی خوێن زیانێکی دیکەی نێرگەلە کە بە زۆر زۆر دیارە بریتیە لە گواستنەوەی نەخۆشی زۆرجار ڕوو دەدات نێرگەلەیەک بە نۆرە لەلایەن چەند کەسێکی جیاوازەوە بەکاردەهێنرێت ئەمەش مەترسی گواستنەوەی نەخۆشی لێدەکەوێتەوە وەک ئەو نەخۆشیانەی کە ئەندامی هەناسە لەڕێی بەکتریاوە دەیگوازێتەوە هیوادارم ڤیدیۆی ئەمجارەمتان بەدڵ بوو بێت و شتێچوو بێ بەمێشتە